سڵاوتان لێبێ ئەزیزان خۆشحاڵم لە بەرنمەیەکی نوێ لەگەڵتان نابم پەندێکی فارسی هەیە کە دەڵێ ئەگەر سەبر بکەی ئەگەر ئارامت هەبێ دەتوانی لە بەرسیرە حەڵوا دروست بکەیت کە دیارە مەبەست لەم پەندە ئەوەیە کە بە سەبرگرتن و بە ئارامگرتن ئەتوانی کلیلی سەرکەوتنی زۆربەی کێشەکانی ژیان بەدەست بێنی. بەرنامەی ئەمڕۆمان تایبەتەکەین بە سەبرگرتن بزانین هاوڵاتیان لەسەر سەبر و ئارامی چیمان پێڵێن ئێوەش لەگەڵمان بن. دەتوانین بڵێین بە سەبر گرتن ئەتوانین سەرکەوتن لە ئیشەکانی خۆمانە بەدەست بێنین؟ بە دڵنیایەوە بە سەبر بە سەبر گرتن ئەتوانی سەرکەوتنی زۆر زۆر باش بەدەست بێنی. تۆ سەبر و تەحەمولت هەبێ هەموو کاتێ دڵنیابە بەسەر هەموو شتێکا زاڵەبی ئەگەر سەبر و تەحەمولت هەبێ. چۆن تۆ ئەو کاتێک کە توڕابی لەسەر خۆت نی ئیحتیمالە شتێکی غەڵەت بەدەم تا بێن شتێکی غەڵەت بکەی. ئەو کەسەی سەبری هەبێ ئەو کەسەی ئارامی هەبێ مشکلی کەم تووشە بێ. تۆ بێت دایمە کەسێک بی ئەمنە بە سەبر و بە تەحەمل بی خێر و بەرەکەت بی بۆ دەور و بەرەکەت. کەسێکی ئارام و یعنی بە سەبری یاخود زوو زوو تووڕە وایە وڵی بە نیسبەت سەبرگرتنەوە لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازی هەیە لە لەم کۆمەلگایە تۆ بۆ خۆت کەسێکی چۆن وڵی کەسێکم ینی مام ناوەندم نە ئەوەنە عسەبیم نە ئەوەنەش ئارامم قەت بووە لە کاتێکا ئارامی خۆتی لەدەستدا بێ بڕیارێکی هەڵەت دابێ لە کاتی توڕەبوونەوە دوایی وتبێت و خۆزگە ئەو بڕیارەم بدایە؟ بەڵێ بە دڵنیاییەوە نەک من زۆر کەس ئەوەی هەیە. کەواتە سەبرگرتن ئەتوانێ کارێکمان بۆ بکا کە قەت بڕیاری هەڵە نەدەین ئەگەر لەو کاتە ئێمە ئاراممان هەبێ. بەڵێ بە دڵنیایەوە بەڵام سەبرگرتنیش بەو شێوازەی کە بەڕێزت ئەڵێی بیرکردنەوەیەکی قوڵی ئەوێ ڕەنگە هەموو کەسێ نەتوانێ مسەیتەر بێ بەسەر ئەو بیرکردنەوەی خۆیا. یانی قورسە بەڵام نەتیجەیەکی باشی پێدا گەر بتوانین. بەڵێ بە دڵنیایەوە قورسە بەڵام نەتیجەکەی باشەکەوێت باش دەرەنجامەکەی باشەکەوێتەوە هەموو کەسێ هەمومان ڕەنگەوە بزانین. ئێستا ئەبینین هەندێک لە هاوسەرەکان لە کاتی توڕەیە بە تایبەتی پیاوان کە ئارامیان نامێنێ ڕەنگە کەلمەی خراپ لە دەمیان دەربچێ یاخود بڕیاری هەڵە بدەن بۆ هاوسەرەکان سەبرگرتن تا چەند پێویست؟ بەڵێ بە دڵنیایەوە سەبرگرتن زۆر زۆر پێویستە بە تایبەتی بۆ هاوسەران وەک بەڕێزت ئەڵێی بەڵام ئەوەش حەد و حدودی خۆی هەیە بە نیسبەت ئەم کۆمەلگای ئێمەوە لە کۆمەلگایەکەوە بۆ کۆمەلگایکی تر عینەن ئەمەش فەرق و جیاوازی هەیە. ئەبینین زۆر کەس کاتێک کە دەستی داوەتە کارێک وردە وردە ینی سەبری گرتووە تا وردە وردە کارەکەی گەورە بووە کەواتە توانین بڵین بە سەبرگرتن ئەتوانین سەرکەوتن لە ئیشەکانی خۆمانە بەدەست بێن. بە دڵنیایەوە بە سەبر بە سەبرگرتن ئەتوانی سەرکەوتنی زۆر زۆر باش بەدەست بێنی بەڵام ئایا ئەو سەبرگرتنەش بە دڵنیایەوە ئەویش میکانیزم و ئامادەکاری خۆی هەیە ڕەنگە بۆ هەموو دۆخێک ئینسان نەتوانێت خۆی کۆنتڕۆڵ بکات. سەبرگرتن لای تۆ چی ئەگەیەنێ؟ وەڵاهی سەبرگرتن دیارە نیوەی ئیمانە ئیتر ئەوەی سەبری هەبێ ئیشەڵا با بڵێن سەبر شتێکی باشە. باشە پێشینان وتویانە ئەگەر سەبر بگری لە بەرسیلە توانی حەڵوا دروست بکەیت مەبەست لەمە ئەتوانی چارەسەر کردنی کێشەکانی خۆت بە سەبرگرتن بکەی یانی زۆر جار ئەگەر ئارامت هەبێ وردە وردە و مشیلانەی کات بۆ خۆی چارەسەر بووە بۆ سەرکەوتن پێویستمان بە ئارامگرتن هەیە؟ بەڵێ بەڵێ ئارە وەڵا سەبر بەڕاستی شتێکی باشە لە ئینسانا هەبێ یانی بڵێین سەبر ئەتگەێنێتە با بڵێین نەتیجەیەک با بڵێن ئەتگەێنێتە سەرکەوتنێک گەلێک کات ئینسان بەهۆی کەم تەحەمولیەکەوە بەهۆی سەبر نەگرنێکەوە گەلێک کات یانی شەڕ بڕیاری هەڵا دەبڵێ باشە تۆ بۆ خۆت کەسێکی چۆنی ئایا توانی ئەو سەبرانەت هەبێ لەو ناوەندم ینی نە زۆر زۆر یان بڵێ گەلێک کات لە شتێکی بچووکە جاروا هەیە تۆ هەنێ کات سەبر و تەحەمولی نامێنێ جار وا هەیە ئیتر جار بووە قەت بووە لە کاتێکا. لە کاتی توڕەبوون ئارامت نەمابێ بڕیارێک دابێ دوایی وردە وردە هەقەدارە وڵا پەشیمانیش بوومەتەوە جار وا هەیە لەسەر شتێکی بچکۆلانە تۆزێ سەبریان نەهێشتویان بڵێن دوای شەوەش ئارە وڵا پەشیمانیش بنێتەوە دوای خۆزگەت خوازۆ بوتبێت و خۆزگە ئارام بگرتایە سەبرم هەبایە لەو کاتە. وەڵاهی تەبعەن ئارە وڵا شەیتانە دوای ئەوە کە غەڵەتەکەت پێکات دوای ئەوەش با بڵێین بەڵام شتەکە وەهاش نەبوو یان بڵێ شتێکی وەها گەورە بووی بڵێ کە زۆر زۆر پەشیمان بووبێتەوە لێ بە ئارامگرتنەکە بە حەقت ئارە وەڵا. تەبعەن سەبر گرتن شتێکی باشە ئینسان ئەبێت سەبری هەبێت سەبر گرتن ئەوەیە کە ئینسان کە سەبری هەبوو لە کێشە و مەشاکل و زۆر شتێ بە دوورە بێت ئێمە ڕاستە لە ناوچێکی وەکو ناوچەی گەرمان کەمێک سەبرگرتن لێرە کەمترە بە حکمی کۆمەڵێ شت بەڵام سەبرگرتن هەتر شتێکی زۆر زۆر باشە. تۆ بۆ خۆت کەسێکی چۆنی؟ ئارام و لەسەر خۆیت یاخود توڕە و عەسەبی؟ من ئەگەر ڕاستیەن خۆم کەسێکی مامناوەندم باشە بەڵام سەبرگرتن ئەوەیە ئینسانە بێت لە پڕا ینی نەیتەوێت لە یەکسەر بۆ زۆر بڕات پێویستە تۆ لە کەمەوە دەست پێکی تا بگەی بە زۆر. بینی ئێستا لە پشتی تۆ کۆمەڵێ دوکان هەیە زۆر جار کەسێک کە ئەبێتە خاوەنی کارێک بە سەبرگرتن و بە بەردەوام بوون لەسەر ئەو کارەی سەرکەوتنی بەدەست هێناوە. بەڵێ بەڵێ بە تەئکید وایە ئینسان ئەگەر سەبری هەبێ ئەگا بە هەموو ئەو ئامانجانەی هەیەتی لە دڵێ. زۆر جار ئەڵێن سەبرگرتن چارەسەری هەنێ لە مشکیلەیش ئەکا چونکە لە کاتی توڕەبوونا بڕیار نادەی زۆر بە خێرایی بڕیار نادەی وردە وردە کات و سەبرگرتنەکەت کێشەکەت بە حەلکراوی بۆ خۆی ئەهێنێتە بەردەست. زۆر ڕاستە تەبعەن ئەبێ ئێمە ئێستا ئێمە بێت یان لێبوردەمان هەبێ بەرامبەر بە یەکتری. تۆ سەرەکێکی لە ناو بازاڕێکای هەموو کۆمەڵە کەسێکی تیا هەیە کەسێ مەشاکلی هەیە شتێکی هەیە تۆ ئەبێ تەعامولت باشتر بێ سەبرت باشتر بێ لەگەڵ ئەو کەسەیە بۆیە ئەگینا گەر تۆ سەبر نەبێ و ئەگەر ئەو سەبری نەبێ لەوانێکی مەشاکلێک دروست بەڵام ئەگەر سەبرگرتن نەبێ ئیشەڵا ئەگەی بە هەموو ئامانجێ هەموو شتەکان حەلە بێت ئەگەر هەرچێ بێت. وەکو ئەڵێن ئەگەر ئەو کەسانەی کە توڕەن یاخود عەسەبین لەبەرئەوەی ئارامی لەدەست دەدەن سەبریان لەدەست دەدەن ڕەنگە بڕیاری هەڵەش بدەن لە ژیانیان. بە تاکید وایە. قەت بووە لە ژیانی تۆ لە کاتی توڕە بوونا بڕیارێکت دابێ دوایی وتبێت خۆزگە سەبرم بگرتایە لەم. بە تەئکید وایە ئەی چۆن ئەگەر ئێمە لە ژیانی ڕۆژانەمان لەوانەیە ڕۆژانە ڕووبەڕووی ئەو شتانە بووینەوە کاتێک شتێکمان کردووە لەبەر بێ سەبری بێ ئارامی خۆمان تووشی هەڵەیە بووینە دوای ئەوە خۆزگەمان بۆ خواستەکە ئەو کاتە بگەڕێتەوە سەبرمان هەبوایە نەگەشتینایە بەو شتە. تۆ قەت ئەوەت بەسەر هاتووە لە کاتی توڕە بوونا بڕیارێکت دابێ دوایی وتبێت خۆزگە ئەو بڕیارەم نەدایە لەو کاتە؟ من وەک خۆم نا هیچ کات بڕیاری هەچ بڕیارێ بدەم ئەو کاتە ئیتر تەواو بڕیاری سەری قەت نایەم. لەگەڵ هاوڕێکانت قسەمان کرد وەسفیانە کردیان و زۆر زۆر بە تەحەمولە. وەڵی دەبێت تەحەمولە دەبێت زۆر کات زەرورە بەڵێ. باشە بۆچی پێشینان وتویانە زۆر جار سەبر و ئارامی کلیلی چارەسەرکردنی کێشەکانە ینی بە سەبر و ئارامی توانیوانە کێشەکانی خۆیان حل بکەن. ڕاستە تۆ تا سەبر نەبێ دایمە بەش ڕێی هەڵەیە ڕۆی کەواتە باشترە بوو کەواتە هەتاوەکو سەبرت هەبێ ئەتوانی بەسەر ئەو مشکیلانە زاڵ بکەیتە بەردەست بەڵێ باشە لەگەڵ مشتریەکان تا چۆنی لەگەڵ ئەوان جار سەبر و ئارام لەگەڵ مشتریمە لەخوا بەزیاوە زۆر باشم ئارەوەڵا ئەنی قەت نەبووە مشتریەک بێت جۆرە لە جۆرەکان ئیزعاجی کردبێت واش بوو بێ خۆم یعنی لە دوایە پەشیمان بۆتەوە ئەوە سەبرت گرتووە لەسەر ئاڕۆڵا لە دوای تر ئەو داوای لێبوردنی کردو و ڕۆشتووە. دەتوانین بڵێین بە سەبرگرتن ئەتوانین سەرکەوتن لە ئیشەکانی خۆمانە بەدەست بێنین؟ بە دڵنیایەوە بە سەبر بە سەبرگرتن ئەتوانی سەرکەوتنی زۆر زۆر باش بەدەست بێنی. تۆ سەبر و تەحەمولت هەبێ هەموو کاتێ دڵنیابە بەسەر هەموو شتێکا زاڵە بی ئەگەر سەبر و تەحەمولت هەبێ. چۆن تۆ ئەو کاتەی کە توڕابی لەسەر خۆت نیە ئیحتیمالە شتێکی غەڵەت بەدەم تا بێن شتێکی غەڵەت بکەی. ئەو کەسەی سەبری هەبێ ئەو کەسەی ئارامی هەبێ مشکلەی کەم تووشە بێ. تۆ بێت دایمە کەسێک بی ئەمنە بە سەبر و بە تەحەمول بی خێر و بەرەکەت بی بۆ دەور و بەرەکەت. پێشینان وتویانە زۆر جار بە سەبر و ئارامگرتن کێشەکانی ژیان چارەسەر دەبێت چیت هەیە لەسەر ئەمە؟ بە تاکید وایە ئەگەر بێت و ئینسان سەبر و تەحەمولی نەبێت لە زۆربەی بوارەکانی تەمەنیا سەرکەوتوو نابێت. باشە. خۆت سەبر و ئارامت چۆنە؟ کەسێکی بە تەحەمولی یاخود توڕەی؟ وەڵایی تەقریبەن یانی وەسەتم. قەت بووە لە ژیانتا ئارامی خۆتت لەدەست دابێ و بڕیارێکی هەڵەت دابێ؟ زۆر کات. ئارە وەڵا. باشە دوایی خۆزگەت خواستە و وتبێت خۆزگە؟ خۆزگەم خواستووە خۆزگە ئەوەم نەکردایە بەڵام کوردەواری خۆمان قسەیەکی ئەڵێ داری خۆزگا بەری نییە ئیسفادەی نییە لە دوایەوە. یانی ئەگەر لەو کاتە ئارامم گرتایە بڕیارە هەڵاکەی ژنە دەدا وایە؟ بە تاکید وایە. باشە پەندێکی تر هەیە ئەڵێ بە سەبر گرتن زۆر جار لە بەرسیلە حەڵوا توانی دروست کەی خۆی لە بەرسیلە حەڵوا دروست ناکرێت بەس مەبەستەکە ئەوەیە بە سەبر و ئارام گرتن لەسەر ئەمە ڕەنگە تۆ بتانی شتێک کە مەحاڵە لە شتێکی تر دەست بکەوێت کەواتە سەبرگرتن و ئارامگرتن چارەسەری ئەو کێشانەمان بۆکە کە ئێمە لە ژیانە بەدەستیەوە بە تاکیت بە تاکیت کێشەکانمان هەمووی بۆ چارەسەرەکە چیت هەیە بۆ کەسانی کە سەبر و ئارامیان کەمە یاخود تووڕە وەڵی هیوادارم بیر بکەنەوە یعنی گەربێت و سەبر و تەحەمولیان نەبێت بەسەر شتەکانە ناتوانن زاڵ بن. ڕەنگە خۆشیان زۆر جار خۆیان زەرەر بکەن. بە تاکید خۆیان زەرەرەکەن. لە کاتی توڕەییا هەمیشە بڕیاری هەڵە ئەدرێت. بە تاکید ئەگەر بێت و ئەو سەبر و تەحەمولە هەیان بێت ئەو کێشانە کە بەسەریانە هاتووە تووشیان نابێت. ئەو کەسانی کە سەبر و ئارامیان زۆرە تووشی هەڵە نابن ڕاستە ئەم قسەیە؟ هەر کەسێ سەبر و ئارام و تەحەمولی هەبێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی هەر کەسێ سەبر و تەحەمولی هەبێت ئەو کەسە خۆشبەختە بێت لەبەرەوەی بڕیاری غەڵەت نادا ئەگەر سەبر و تەحەمولت نەبێت ئەوە بڕیاری هەڵادیت و ئەکەویتە ناو گێژاوەوە نابێت بڕیارێک بدەیت کە زەرەری هەبێ بۆ بەرامبەرەکە تۆ بێت دایما کەسێک بی ئەمنە بە سەبر و بە تەحەمل بی خێر و بەرەکەت بی بۆ دەوروبەرەکەت. باشە بۆ خۆت کەسێکی ئارام و لەسەر خۆیت یاخۆ تووڕەی؟ وڵا هەتا هەتا بۆم بکرێ و هەتا بتوانم حەزەکەم کەسێکی سەر کەسێ بم لەسەر خۆ بم و کەسێ بم حەز بە زەرری کەس نەکەم و دایمەش بەرامبەرەکەم وا بکەم کە بەرامبەرەکەشم تێ بگەێنم ئەگەر بەرامبەرەکەم جۆم لێ بگرێت کە بە سەبر و بە تەحمل لەگەڵ یا قسە بکەم. زۆر باشە ئەو کەسانی کە خەڵکی توڕەن یاخود عەسەبین ئەڵێن بەهۆی ئەو عەسەبی خۆیان و زۆر جار تووشی زەرەریش بوون. بەڵێ هەر کەسێ سەبر و تەحەمولی نەبێت تووشی زەرەر دێت تووشی کێشە دێت ئەبێ هەوڵ بدا خۆی کۆنتترۆل کات چونکە بڕیاری هەڵە ئەدەن لەو کاتە وایە هەر کەسێک کە سەبر و تەحەمولی نەبێت بڕیارێکەدا کە بڕیارەکە دوایی ئەبێتە تووشی ئەوەی کە زۆر شتی لێکەوێتەوە شتی ناخۆش زیانی ناخۆشی لێکەوێتەوە بڕیاری هەڵا بڕیارێکە کۆمەڵگا شێوێنێ ئەبێت دایمە هەموو کەسێک بتوانێت تەحەمولی خۆی بکات و برامبەرەکەی خۆشی بە هەموو شێوەیەک تێ بگەێنێت کە بەرنمەکان لەسەر چیە شتەکان لەسەر چییە و ببنە تەفاومیە بکەن و یەکتری تێبگەن نەک و کارەسات لە یەکتری بقەومێنێن و ئیشەکە بڕیاری سەریع بدەن. زۆر جار ئەڵێن ئەوانەی کە هاوسەرگیریان کردووە ئەگەر سەبر و ئارامیان نەبێ ڕەنگە بەهۆی لەو کاتەیە کە توڕە بن بێتە هۆی جیابوونەوەیان یانی پیاوەکە قسەیەکی لەدەم دەرچێ ئافرەتەکە بە هەمان شێوە بێتە هۆی جیابوونەوەم دوو کەسە. خۆی کەسێک کە خێزان دروستەکە لە سەتای خێزانەوە ئەبێ وا ئەو کەسی خێزانەکەی تێ بگەێنێت کە هەموو شتێک بە خۆشی چارەسەرکە نابێ ئەم پیاوە توندڕەو بێت و هەر شتێک کە خێزانەکەی بێ و بە قسەی خێن نا هەردووکیان بە تەفاوم یەکتری تێ بگەێنن کامی چاکە ئەوەیان بکەن نەکو شتی غەڵەت خوانەکەران بکاتە کاتیەوەی لە یەکتری جیابنەوە نە هەتا ئەتوانن دانیشتن بکەن و بە یەکتری تەفاوم یەکتری تێ بگەن و بە کارەسات ڕوونەدا و هەیە مناڵی هەیە و بەڵێ بەڕێز. کەسێکی تووڕەیە کەسێکی ئارام و لەسەر خۆی؟ وەڵا تەقریبەن لەو بەینە وەسەت. بەڵێ. قەت بووە بەهۆی تووڕەبوونەوە بڕیارێک بدەی دوای لێی پەشیمان بی؟ بە تاکید. باشە کەواتە سەبر و ئارامی ئەڵێن زۆر جار حەلی مشکیلەکان ئەکا وایە؟ زۆر تەواو. باشە چیت هەیە بەو کەسانەی کە کەسانی تووڕە و لەسەرخۆ نین یانی بۆ نمونە کەسێکی تووڕەیە عەسەبیە لەسەرخۆ نییە؟ وەڵایی داواکەین ئەو دەقەی خۆی بگرێت تا کەمێ ئەم نەبێتەوە. ئەڵێن بەهۆی تووڕەبوونەوە زۆر جار ڕەنگە بڕیاری هەڵەش بدرێت کە زەرەر بۆ خودی کەسەکە بێت. بە تاکید وایە لەو دەقەیە کە تووڕەی بڕیاری هەڵە ئەدەی. قەت بووە بڕیارێکت دابێ لێی پەشیمان بی وتبێت خۆزگە ئارامم گرتایە لەو کاتە؟ زۆر. زۆر بە چۆن حەلی کردووە کێشەکە؟ وەڵای دە کێشەیە بووە حەل نەبووە چەند جار. یعنی بەس کێش لەبەرئەوەی لەو کاتە ئارامت نەبوو. تەبعەن ئارامی زۆر مهمە. باشە پێشینان لەسەر ئەمە قسەیەکیان هەیە ئەڵێن زۆر جار کێشە و مشکیلە لە ژیانتا کە تووش ئەبێ ئەگەر سەبرت هەبێ کێشەکە خۆی چارەسەرە بە ئەکرێ یعنی بەس بە ئارامگرتن لەسەر ئەو شتە کێشەکە بە چارەسەکراوی یەتە بەردەستت. وایە بە تاکید ئەگەر سەبرت هەبێت لەحزەیەکەی تر خەسارە نادەین. ئەو کاتە بە سەرکەوتوویی تێپەڕێنی تر دوایە تۆ مشکیلەکەت حەل بوو. بە تاکید وایە زۆر تەواو. وەڵاهی سەبر و ئارامی باشترین شتە تۆ کە کاتێ ناڕەحەتیەک کە کاتێ قسەیەکی نەشیاوت پێ ئەوترێ یان لەلایەن کەسێکەوە غەڵەتێکت بەرامبەر ئەکرێ بەڕای من باشترین شت ئەوەیە کە سەبر و ئارامیت هەبێ کە تۆ سەبر و ئارامیت هەبوو هیچ شتێکی خراپ ڕوو نادا. ڕەنگە ئەو کەسەش دوایی خۆی دان بە هەڵەکەی خۆیا بنێ و داوای لێبوردنیش بەڵێ بکا. زۆر جار هەیە کەسێک کە هەڵەیەک ئەکا کە غەڵەتێک ئەکا بڵێن لەسەر عەسابە ئەو کاتە ئەو دەقەیە هەڵاکە ئەکا قسەیەکی ناخۆش ئەکا بەس ڕەنگە دوای دە دەقە دوای پێنج دەقە خۆی بێ داوای لێبوردنت لێ بکا یەعنی پەشیمان بێتەوە لەو قسەی کە کردوێتی چونکە لەبەرئەوەی غەڵەتە شتی غەڵەت دایم عادەتەن ئەو کەسانە زوو فکرەکەنەوە زوو پەشیمانە بنەوە لەو شتێک کە کردویانە هەڵەیان کردووە. تۆ بۆ خۆت کەسێکی چۆنی؟ عەسەبیت یاخود لەسەر خۆی؟ وەڵایی من ناوم هێمنە ڕەنگە زۆر کەسێکشی هێمن و لەسەر ناوەکەشت هەر یەعنی سەبر وایە؟ بەڵێ ناوەکەم خۆی ناوێکی زۆر جوانە هێمن یەعنی هێمن و لەسەر خۆ. کەواتە هێمنیشی. ئارەوەڵا. ئەو ناوە تاسیری هەبووە لەسەر ئەوەی کەسێکی هێمن دەرکەوی؟ وەڵایی ڕەنگە لەلایەن زۆر کەسەوە تەرجیع کرابێتم گوتیانە تۆ ناوەکەت یعنی زۆر ناوێکی جوانە و پڕ پێستەکەی خۆتە یعنی کەسێکی زۆر هێمن و لەسەر خۆی. کەواتە کاک هێمن هەر گونجاویش نییە بڵێن وەڵا کاک هێمن تووڕە بوو وایە هێمن چۆن ئەبێت تووڕە بێ؟ وایە قسەکەت زۆر جوانە بەڵام هەموو کەسێ شەرت نییە تۆ بە پێی ناوەکەت هەموو کەسێ هەیە ناوێکی بڵێن هینیشی هەیە بەڵام تۆ سەبر و تەحەمولت هەبێ هەموو کاتێ دڵنیابە بەسەر هەموو شتێکا زاڵە بی ئەگەر سەبر و تەحەمولت هەبێ ئەگەر کەسێ هەڵەیەکی غەڵەتی قسەیە ناشیرن یان هەواڵێ شتێکی پێت دا تۆ بتوانی بەسەر خۆتا زاڵ بی ڕەنگە بەروبوومی باش بێ. وەکو ئەڵێن زۆر جار سەبر و ئارامی کلیلی چارەسەرکردنی کێشەشە خۆی کێشەکە حەلە بێ و دوای ماوەیەک یەتەوە بەس تۆ ئەبێ سەبرت هەبێ. بەدڵنیایەوە سەبر سەبر و ئارامی و تەحەمول بوون و قسەی خۆش هەموو شتێکە دڵنیابە هەچ کەسێک سەبر و تەحەمولی نەبێ ناتوانێ بەسەر هیچ شتێکا زاڵ بێ هیچ شتێکی بۆ ناکرێ بەڕێز ئەزیزان کۆ بینن ئەم کاکە بەڕێز ناوی هێمنە کار بە مانای سەبر و ئارامیەت ناوە کوردەکەی وەکو ئەڵێ بۆ خۆیشم کەسێکی زۆر ئارامم باس باس لەوەی شەکا کە ئەو کەسانی کە سەبر و ئارامن هەمیشە لە کێشە دوورن هەمیشە ئەو مشکیلانی کە لە ژیانیان تەبەردەسیانە تووشی بەڵاو مسیمەتیان ناکات چونکە ئارامی و لەسەرخۆیی قەت بڕیاری هەڵەت پێنادا ئێمە زیاتر هاوڵاتیانی ترە دوێنین بزانین لەسەر سەبر و ئارامی چیمان پێڵێن لەگەڵمان. دەتوانین بڵێین بە سەبرگرتن ئەتوانین سەرکەوتن لە ئیشەکانی خۆمانە بەدەست بێنین؟ بە دڵنیایەوە بە سەبرگرتن ئەتوانی سەرکەوتنی زۆر زۆر باش بەدەست بێنی. تۆ سەبر و تەحەمولت هەبێ هەموو کاتێ دڵنیابە بەسەر هەموو شتێکا زاڵە بی ئەگەر سەبر و تەحەمولت هەبێ. چۆن تۆ ئەو کاتەی کە توڕابی لەسەر خۆت نیە ئیحتیمالە شتێکی غەڵەت بەدەم تا بێن شتێکی غەڵەت بکەی. ئەو کەسەی سەبری هەبێ ئەو کەسەی ئارامی هەبێ مشکلەی کەم تووشە بێ. تۆ بێ دایمە کەسێک بی ئەمنە بە سەبر و بە تەحەمول بی خێر و بەرەکەت بی بۆ دەور و بەرەکەت. چۆن چارەسەر بێ مشکل برام تۆ سبحان الله ئارا شم چوچ کێشەیەکی بە بڵێن توانین سبحان الله بکەی استغفر الله بکەی ئەوە زۆر ئارامە بێ سەبر هەبێ کێشەکە چارەسەر بەڵێ شکر بۆ خوا ئیمان و سەبر تەبێ کێشە سەر هەبێ کەسێکی چۆنی کەسێکی تووڕە و عەسەبی یا لەسەرخۆ ئارام وەڵڵاهی جانە تووڕەم جارێ ئارام یانی بەعام کامیان زاڵترە بەسەر وەڵڵاهی ئارام لە خوا بە زیاد بێ قەت بووە لە ژیان تا لە کاتی تووڕە بوونا بڕیارێکی هەڵە داوێ دوایی پەشیمان بووی سەد کەڕەت ئەبێ هەڵە بدەی بەس جارێ هەنێ کە تووڕاوی ئەگەر خۆت ئیمان هەبێت استغفر الله کە زۆر ئاساییە. بەو تەزبیحاتانەی کە وتو استغفر الله و سبحان الله ئارامە بیتەوە؟ بەڵێ بەڵێ زۆر ئارامە برام ئەدیم بۆچی؟ ئێستا بینین هەندێک جار ئەوانی کە هاوسەرن لە کاتی تووڕەبوونا لە کاتی ئاسەبیا بڕارێکی هەڵدەن ڕەنگە بێتە هۆی جیابوونەوەیان. نا نا ئەوە زانین چی لەوانەیە شەیتان بکەیتە بینیان هەرە بێ هەڵەیەک هەرە بێت بەس بەرە بەرە چاکە بێتەوە سێکە تو تاقبانە تووڕە بی تاقی وارە بەیەکەوە نانەخۆی هیچ شتێ نەبووە. کەواتە تووڕەیی شەیتان لە شەیتانەوەیە بەڵێ بەڵێ بەڵێ. باشە لە ژیانە ئینسان بە عام ئەگەر ئارام و لەسەر خۆ بێ چی دەسەکەوێت؟ خۆشترین ژیانی دەسەکەوێت ئارامی باشتر لەوەی تووڕە بی بە چیەک بە نەتیجە ناگەی کە تووڕە بی چی پێ بەخشێ بۆ هەموو شتێک ئارە وەڵا. ئەی چی دەیە بۆ کەسانی کە عەسەبین و تووڕەن؟ وەڵی بە مەزنەی من خۆم خۆم شخصی استغفر الله کە لە هەمووی زۆر باشترە بەڵێ. خۆ تاقیت کردووەتەوە ئەستەغفیر اللە. کەڕەت بە ملیۆن کەڕەت. ئارامی کردویتەوە؟ زۆر باشە توانین دەست نوێژ بگرین توانین نوێژ بکەین. حەدیسێکیشی لەسەر ئەوەیە کە ئەڵێ دەست نوێژ بگرن ئارام. بەڵێ. تۆ بۆ خۆت کەسێکی توڕەیە کەسێکی ئارام و لەسەر خۆی؟ وەڵا ئاسایی کەسێکی ئاسایی؟ بەڵێ. توڕە بی قەت؟ ئارە وەڵا جاری وایە هەنێ شتێ تەحەمول ناکەی توڵە توڕابی وایە. باشە ئەڵێن ئەو کەسانی کە توڕە بن زۆر جار بڕیاری هەڵەش ئەدەن. بەڵێ احتیمالە دوایش پەشیمانە بنەوە. دوای پەشیمان ئەبنەوە لەوە. بەڵێ. باشە سەبر و ئارامی چی بە ئینسانە بەخشێت؟ وەڵا خۆشبەختی. تۆ تاقیت کردوتەوە بزانی ئەو سەبر گرتنە تا چەندێک سوودی لێ بوو؟ تەبعەن سوودی هەیە ئارە وەڵا. ئەی بۆچی تووڕەیی زیانی هەیە؟ وەڵای تووڕەیەکە تەبعەن زیانێ بێ چۆن تۆ کاتێک کە تووڕابی لەسەر خۆت نیە احتیمالە شتێکی غەڵەت بەدەم تابیان شتێکی غەڵەت بکەی زیانیشی بۆ خودی ئەو کەسە بێ کە تووڕە بوو تەبعەن ئارەڵا بۆ دەوروبەریش وایە باشە پەندێکەی ئەڵێ ئەگەر کەسێک سەبر و ئارامی هەبێ ئەتوانێت لە بەرسیلە حەڵوا دروست بکە کە مەبەست لەوەیە زۆر جار ئەو شتانەی کە مەحاڵن بە سەبرگرتن وردە وردە بە چارەسەکراویەنەوە بۆ کەسەکە. بەڵێ. چی دەیە بۆ کەسانی کە سەبر و ئارامیان زۆرە چیان پێ وەڵاهی من دەست خۆشی لەو کەساناکەم کە سەبرەگرن لە هەموو ڕوویەکەوە تەمەر خۆیان قازانجەکەن ئارەوەڵە هەم زەرەرشیان نابێ بۆ دەوروبەریش بۆ خۆشیان تەبعەن ئارەوە. چیت هەیە لەسەر سەبر و ئارامی؟ لەسەر سەبر و ئارامی ئیتر هەچ کەسێ بەرامبەر تووڕە بوو دەبێت تو زۆر بە هێمنی بنابێت توش تووڕە بیت هەچ کەسێ لێبوردش هەبێ لە حەدی تووشی غەڵەت نابێ. واتە ئەوانەی کە سەبر و ئارامیان هەیە تووشی کێشە نابن. بە تەئکید تووشی هیچ شتێ نابن و نە تووشی مەحکەمە بن نە تووشی سجن ئەبن تووشی هیچ شتێک نابن و لێبوردن باش. یەکەم جار خۆیان لە زیان دوورن. بە تەئکید خۆیان لە کێشە مشاکل بە دوور ئەگرن. باشە تۆ خۆت چۆنی کەسێکی چۆنی؟ من خۆم زۆر تەبیعیم مەچ کەسێ شتێک ئەکات ئەرێ داوای لێبوردنیش ئەڵێم بوراوی تەبیعیە. قەت بۆ بەرامبەر هەڵەیە کرابێ و دانە بە خۆتا گرتبێ کەوا تووڕە نەبی لەو کاتە؟ بەڵێ بووە بەڵێ بووە قسەی پێم کردو زۆر تەبیعی بوومە گوێم نەداوتم بەرەوەی تووشی کێشە و مشاکیل نێم و تووشی خراپە نەبوو تووشی دوژمنداریان تسێکە تووشی شتێکە بی ئەمانە تووشی دوژمنداری دەکات. دوای ئەوە ئەو کەسە هاتۆتەوە بەلاو داوای لێبوردن بکا بڵێ من هەڵە بووم؟ داوای نەکردووم هەموو کاتیش لێی بوراوم. یانی هەر لایەن خۆتەوە یەکسەر لێ خۆش بووی؟ بە هەموو کاتم لێ خۆش بوومە ئەمە ناکات ئەوەی کە تووڕە بە تووڕەبوونیش چارەسەرێکی نییە. بڵێن زۆر جار تووڕەبووەکانیش ئەوانەی کە عەسەبین بڕیاری هەڵەی زۆر ئەدەن. نابێ دەبێ بەرامبەرەکەت شتێکی کرد دەبێ سەبر دەبێ دەبێت و ئەم لاولای ماچکەی دەبێت دەستکەیتە باشانی بڵی کاکە ئەمە شتێکی غەڵەتە. ئەو کەسەی سەبری هەبێ و ئەو کەسەی ئارامی هەبێ مشکلەی کەم تووشە بێ بۆ سەبرگردن ئینسان سەبری هەبێ سەبرگردن سەبرگردن لە هەموو شتێ چاکترە ئیسا قدەی کابرای جوێنێکت بێکدا قسەی ئەگەر سەبر و تەحملت هەبێ هیچت بۆ نابێ ئەگەر تەحمل و سەبرت نەبێ توز هەزار مشکلەتی ڕەنگە لەگەڵ کەسەکە تووشی شەڕ بیت و بێتە مشکلێکی گەورە مشکلابی توش بەزمێکی گەورابی ئەگەر سەبرت هەبێ و تەحملت هەبێ هیچیش ئەو وەختە کابرا پەشیمانە بێت ئەرێ داوای وەلات بڵێ ئەرێ داوای لێبوردنت لێکم ناوە خۆی تەواو ئینسانەکە سەبر و تەعاملی بێ لە هەموو شتێ باشترە بە پێی ئەوەی تەمەنێکت هەیە کەسێکی ینی سەبر و ئارامت هەیە یاخود زیاتر عسەبی وەڵاهی من خۆم تۆزێ تۆزێ عەسەبیم خۆم تۆزێ عەسەبیم تۆزێ ینی ئەوەندە وەڵا کەم کەم عەسەبیم هەیە بەس کەمە حەمد و سەنا بۆ خوا ئەویش وەختە وەخت وەخت وا هەیە تەحەمولەکەی وەحت وا وەخت وا هەیە تەحەمول ناکەی تراوایە قەت بووە لەو کاتەی کە تووشی عەسەبیەکە بووی. شتێکە کردبێ دوای وتبێتە خۆزگە ئەو شتەم نەکرد. ئارە وەڵا سەد کەڕەت کردمە سەد کەڕەت وتمە خۆزگە ئەوم نەکردایە ئەو غەڵەتەم نەکردایە تازە کردم تازە هیچ سەبرم هەبووە خۆزگە سەبرم بوو کەرە تو وایشە بووە توش بەزم بوومە سەبرم گردووە دوای وتم وەڵی ئیشێ باشم کرد وەڵی قسەم نەکرد ئارە ئەڵێ نەو کەسەی کە سەبر و ئارامی زۆرترە هێزێکی زیاتری پێویستە وەک لەوەی کە بتەوێت تۆ چونکە هەموو کەسێ توانێت تووڕە ئارە وەڵا هەموو کەسێ توانێت تووڕە بێ بەس ئەو کەسەی تووڕە ئەبێ و هینە بێ یەزی زیاترە و ئار بەتواناترە ئارە وەڵا باشە چی دەیە بۆ کەسانی کە زۆر عەسەبین زۆر تووڕە ئەرێم ئینسان لە دنیا من هەموو وەختێ وتمە ئەرێم ئینسان لە دنیاە سەبر و تەحەمولی هەبێ ئەو کەسانەی سەبری هەبێ توش مشکلە نایەن ئەو کەسانەی سەبر و تەحەمولی هەبێ لە بەڵا بە دوورەکەوێ ئیساکە خۆ ئەم ڕۆژە ڕۆژێ بەڵایە ئەمە ئیساکە ئەڕۆی ئەڕۆی بەوانەیە ئەڕۆی بەخۆ توش هەزار بەزم تێی ئەگەر سەبرت نەبێ هەزار مشکلە توش تێ ئەگەر سەبرت هەبێ هیچ مشکلە نیە بەخۆ دەرەچی ئەڕۆی کاتێک کە ئینسان لە ژیانە کارێک دێتە پێشی ئەگەر سەبری هەبێ ئەو کارە وردە وردە خۆی چارەسەرە بێ وایە وایە تابەنەوە وایە خۆی هەموو کەسێک گەر سەبری هەبێ ئەو مشکلەیە خۆی خۆی جێبەجێ بێ ئەگەر ساکە من کابرایە قسەیەکم پێکا جوێنێکم پێدا مەسەلا تادایەکم لێکە ئەگەر سەبرم هەبێ یەواش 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 کابرای یەکێ وەک جەناب یەکێ تر تێتە بینەوە کورا کورا و کابرای پیاوە چاک بوو بۆات کرد وەڵی نەمزانی غەڵەتم کرد ئەوە ئارە خەجاڵەتی ئارە وەڵا حەز بە خەزاڵەتیەکە ڕاستە ئارە وەڵا. دەتوانین بڵێین بە سەبرگرتن ئەتوانین سەرکەوتن لە ئیشەکانی خۆمانە بەدەست بێنین؟ بە دڵنیایەوە بە سەبر بە سەبرگرتن ئەتوانی سەرکەوتنی زۆر زۆر باش بەدەست بێنی. تۆ سەبر و تەحەمولت هەبێ هەموو کاتێ دڵنیابە بەسەر هەموو شتێکا زاڵەبی ئەگەر سەبر و تەحەمولت هەبێ. چۆن تۆ ئەو کاتەی کە توڕابی لەسەر خۆت نی ئیحتیمالە شتێکی غەڵەت بەدەم تا بێن شتێکی غەڵەت بکەی. ئەو کەسەی سەبری هەبێ ئەو کەسەی ئارامی هەبێ مشکلەی کەم تووشە بێ. تۆ بێ دایمە کەسێک بی ئەمنە بە سەبر و بە تەحەمل بی خێر و بەرەکەت بی بۆ دەوروبەرەکەت. وەڵا ئەبێ لەسەر خۆ بی. تۆ خۆت چۆنی کاک؟ خۆم لەسەر خۆم. قەت تووڕە نەبووی؟ وەڵای تووڕە نەبووم بۆچی تووڕابی؟ هەتا شتێ نەبێت چۆن ئەتوانی تووڕە بی؟ ئەبێ لەسەر خۆ بی. باشە ئەو کەسانەی ئەڵێن کە سەبریان کەمە زۆر جار تووشی مشکیلەش خەڵە زۆرەکەن. بەڵێ ئەوە خەڵە زۆرەکەن. خۆیان زەرەرمەندی یەکەم. یەکەمن بەڵێ. بەڵێ. باشە چی دەیە بۆ کەسانەی کە تەحەمولیان کەمە سەبریان کەمە؟ وەڵای ئەبێ بە خۆیانە بچنەوانە. لەبەرەوە تووشی مشکیلە نەبن. بڕیار نابێت لە بە پەلە بیدەی. لە کاتی تووڕەبوون و ئەوانە نابێت بڕیاری بە پەلە. بەڵێ بەڵێ بەڵێ. باشە ئەی ئەو کەسانی کە سەبر و ئارامیان هەیە لە ژیان تووشی مشکیلە بن؟ کەسێکی کەسێکی سەرکەوتوون لە سەرکەوتون لە ژیانە. قەت بووە تووشی حاڵەتێک بی یعنی دانە بە خۆتا گرت پێ بۆی تووڕە نەبی؟ بە تاکید بە تاکید. قازانجی لێت کردووە کە چۆنای چۆن ئارەوەڵە بە تاکید. باشە چی دەیە بۆ کەسانەی کە عەسەبین و کەم تەحەمولی قسە؟ وەڵا هیوادارم بە خۆیانا بچنەوە لەبەرەوەی تووش زەغەڵە زۆر نەبن. بۆ خۆت کەسێکی لەسەرخۆ ئارامی یاخود کەسێکی تووڕەی؟ وەڵا کەسێکی تووڕەم. بەڵێ. بۆ زوو زوو تووڕە بی؟ وەڵا نازانم بلەم بۆ. قەت بووە بەهۆی ئەو تووڕە بوونەوە؟ نا هەندێکی وان نیە ڕەنگە لە سەتا پانزەی. باشە قەت بۆ پانزەی لە سا شاپێنجی وایە. قەت بۆ بەهۆی ئەو تووڕە بوونەوە بڕیارێکی هەڵە دابێت؟ نەخێر. قەت لە تووڕە بوونە بڕیارت نەداوە؟ ئەی ئەو کەسانەی کە سەبر و ئارامیان هەیە جیاوازیان چییە لەگەڵ بۆ نمونە توڕەبووەکانە لەگەڵ عەسەبیەکانە کە بۆ نمونە وەکو تۆ چ جیاوازیەکتان هەیە؟ وەڵای خۆی ئەمنیەکە و لەسەر خۆیەکە لە هەمووی باشترە کەوانی کە ئارامن بەس بەڵام لەم وڵاتی هەرە بێ وابی گشتی وایە عام وایە عام وایە لە بڕۆ بگەڕێ و بازاڕە کامل بگەڕێ بزانن لە ستا پانزەی زیاتر دەرەچێ. بۆچی یعنی خەڵکی ئەم وڵاتی خۆمان وایە بۆچی زۆربیان عسەبی چی شتێک کاریگەری هەبوو لەسەر ئەوەی عسەبی بی وەڵا هەموو شتێ هەر لە بیدایەتی ئەم وڵاتە دروست بۆ وایە ئێستا بۆ نمونە تۆ وەک خۆ دەڵێ من کەسێکی عسەبی و تووڕم چ شتێک چ شتێکت هەبێت یان چ شتێکت نییە کە بۆتە هۆی ئەوەی کە کەسێکی تووڕەت لێ دەرچێت وڵی بلێ وەکو چۆن هۆکاری ئەوەی کە تووڕەی چییە؟ پەیوەندی بە چیوە هەیە کەوا ئەوەنە تووڕەی؟ وەڵا بەی چۆن نازانم. بەڵێ. کەواتە پەیوەندی بەم وڵاتەوە نییە هەر سروشتی یان تۆ نا لەم وڵاتەیە چۆن بژیت چۆن بیت سێری دەور و پشتەکە ئەەکەی دەوروبەرەکە دەورە بینی وایە دەوروبەر ژینگەکە تاسیری بەڵێ. باش ئێمە پرسیارەکەمان لەسەر ئەوەیە ئەڵێن زۆر جار ئەگەر کەسێک سەبر و ئارامی هەبێ کێشەکانی ژیان خۆی چارەسەرە بێ بەس ئەگەر سەبری نەبێت تووشی مشکیلە هەقەتەن وایە ئەکەوێتە ڕێەوە یعنی تۆ نێشتەیە کە تووڕە ئەبیت و کە ئینا نابێ هەنێ قەرارەیە بیدەیت لە ژیانە هەنێ وەکو تۆ کە چەنێ لەسەر عسابی ئەبێ بایەوەش بێڵیتەوە کە ئاشتی تیا بڵێتەوە بەڵێ بەڵێ بە دڵنیایەوە نەوەکم لە کەڕەتی وێرانی کەیت و هەموو شتێ تێک دەی ئەبێ ئەو کاتێکی کە تۆڕە بی ئاگات لە خۆت بێ زیاد سنووری زیاتر نەبەزێ بەڵێ بەڵێ بەدڵنیایەوە کاتێک کە ئاشت بوویتەوە کاتێک کێشەکە کۆتایی هات مەجای ئەوی تیا بێت تۆ ڕووت هەبێ لەگەڵ کەسەکە قسە بەڵێ بەدڵنیایەوە ئەو کەسانەی سەبریان هەبێ تووشی مشکیلە نابن لە ژیان لەوێ تووشی مشکیلە بن بەڵام زۆر بە کەمتر وەک کەسانی کەوا زیاد قسەکەن و زیاد ڕزیادە ڕەوی بکەن قسەکەن ئەمە پەیوەندی بە چیوە ئەو پەیوەندی بۆ شخصی خۆیەوە هەیە پەیوەندی بۆ کەسەوە هەیە خۆی هەیە زیاد قساکات تووشە بێ یان ئاگای لە قسەکان خۆی نییە توش قسەیەکی غەڵەت ئەبێت بەسەری ئەشکێتەوە. تۆ خۆت کەسێکی چۆنی؟ سەبر و ئارامت هەیە یاخود زیاتر عەسەبی؟ وەڵاهی هەردووکیم تیا مەوجود هەیە بەڵام خۆی سەبرەکە لە هەمووی باشترە. قەت بووە لە کاتی توڕەبوونا بڕیارێکی هەڵە بدەی دوای پەشیمان بووبیتەوە؟ تەبعەن هەموو کەسێک ئەو بڕیارە هەر ئەدات هەیە توڕە ئەبێ بڕیارێکی هەڵە ئەدا دوای سێگە پەشیمان ئەبێتەوە بەڵام پەندێک هەیە شتێکی وا باسەکە بە پیرەمێردە بەس نازانم پەندەکە چۆنە ئەڵێ پێش ئەوەی کەوا هەڵچیت و قسەکان بکەیت غەڵەتەکە بکەیت قسەکان بکلێ بکۆڵەرەوە ئینجا یە قسەکە باشە چونکە بۆی بجوە بزان چییە بزانە چیە بۆی کەوا تووشی ئەو هەڵەیە نەبیت ئەڵێن ئەو کەسانی کە سەبریان هەیە زۆر جار کە کێشەیەکیان تووشە بێ لەبەروی ئارامەگرن کێشەکە وردە وردە خۆی چارەسەرە بێ چارەسەری وایە تەواو بەڵێ وایە ئەو کەسانی عەسەبین لەم حاڵەتانە تووشی چییە تۆ تووشی کێشەیە تووشی مشکلەیەک ببن کەوا سەرەنجامەکەی باش نەبێت ئەو کەسانەی کە تووڕەن بڕیار زوو ئەدەن و زوو دەکەونە هەڵەوە وایە بەڵێ بە تەئکید وایە. ئارام و لەسەر خۆن؟ ئەوانەی کە ئارام بن و لەسەر خۆیان بن تەبعەن باشترن و کە ئارام بگرن لەسەر ئەو کێشە و مشکلانیان کێشەکان زووتر بۆ حالە بێت یان هاوڵاتیکی تر پێوەی ئەچێ بۆی کێشەکەی گەورە نەبێتەوە یان بەرامبەرەکەی کەوا هەڵەی کرە بەرامبەری ئەزانێت گوناح بارە خۆی داوای دوای دێت و داوای لێبوردنی لێ هەستەکە کە ئەم تاوانێکی کردووە بڕارێکی هەڵەی دا بەڵێ بەڵێ بەتاچی چگە بڕاری هەڵی دا بەڵام دوای ئەوە چێت چیەکە ئەزای کە بڕارەکەی هەڵەیە لە بین یەک دوو برادەرتریە ئەڕۆن کێشەکان حەلەکە قەت بووە کە کەسێک بەرامبەرت ئاوا هەڵەیەک بکا و دوایی بێ بڵێ داوای لێبوردنەکەم بەڵێ لەو کاتا سەبری گرتووە تۆ زۆر بە دو سێ ساڵ سەبرم گرتووە بە دو ساڵ سێ ساڵ سەبرم گرت دوایی خۆی تۆ باوشی پێما کردووە داوای لێبوردنی کردووە لەبەرئەوەی لەو کاتا سەبری نەبووە کەوتۆتە هەڵەوە کەوتۆتە هەڵەوە یان شتی هیچیش لە بینمان نەبوو دی خەڵک بە غەڵەت تێی گەیانوە لێم ئەو بەرامبەرێک کە بۆ قسەی قسەی بۆیان کردووە بە هەڵە لیان تێیان گەیانوە کە هاتوو دوای سەیری کرد وەڵام من زۆر غەڵەتم داوای لێبوردنەکەم کەوا هەڵساوم بەو ئیشەی غەڵەت تێمیان گەیان داوای لێبوردنی کرد و باوشیشی پێمان کرد منش هەر بەرامەوە زۆر ئاسایی بوو هیچ شتێک کێشەم نەبوو لەگەڵ ئارام و لەسەرخۆی یاخود کەسێکی عەسەبی وەڵا هەتا بتوانم ئارام هەتا بتوانم چونکە ئارام گردن باشترە بۆ ئینسان بەڵێ زۆر چیا باشترە هۆکاری چیە سەبر و ئارامی باشترە بۆ مرۆڤ تایبەتی لە کاری تووڕەبوونە چونکە زۆر شل کار دەکارە ترازی ئینسان ئەبێ لە هەموو ڕوویەکەوە لە هەموو ڕوویەکەوە ئارام بگرێ بەرامبەر کێشە و گینەکان جار وایە تۆ لە شتێکا تووڕابی زیاد. هینەبی شتەکە جاوە بەو شێوەیە دەرناچێت. خوای گەورەش پاداشتی گەورەی داناوە بۆ کەسانی کە سەبر ئارامەگرن بەڵێ لە سونەتی پێغەمەریشا و لە قورئانیشا باس کراوە هەموو شتێ ئارامگرتن هەر زۆر زۆر کارێکی باشە ئینسان ئەگەر بتوانێت دان بەخۆیان بگرێت بە تایبەتی لە کاتی توڕەبوونە لە کاتی ئەو کەسانەی ئەو کەسانی کە سەبر و ئارامیان هەیە زۆر جار کێشەکانی ژیانیش خۆی حەلەبێ یعنی تووشی مشکیلە نابن چونکە سەبری هەیە وردە وردە مشکیلەکانیشی حەلەبێ بەڵێ بەڵێ بە تەئکید باشە چیت هەیە بۆ کەسانی کە سەبر و ئارامیان زۆرە یعنی بە تەحەمولن؟ وەڵای ئەوە کەسانە دایمەن لە ژیانە سەرکەوتوون زۆر زۆریش بەرامبەر بەڵا مسیبەت بەرامبەر کێشە بەرامبەر کۆمەڵێ شت کە هۆکارێکە کە بۆیان نابێت بۆیان ناچێتە سەر بەرامبەر جاوایە کەسی ئازیزانە لە دەستە دەی جاروایە تووشی کێشەیەکە بی لە ژیانە لەو هۆکارانەیە زۆر زۆر باشە بەرامبەر هەموو شتێک. قەت بۆ کەسێک بەرامبەرت هەڵەیەک بکات تۆ لەو کاتە دانت بەخۆدا گرتبێ سەبرت هەبووبێ لەسەر ئەو قسەیە؟ بەڵێ زۆریش. قازانجت لەو سەبرگرتنە کردووە؟ زۆر زۆریش لە هەموو ڕوویەکەوە جا وایە کەسێک قسەیەکەکە یان شتێکە بە هەڵە تێگەیشتنێکە ڕووەدا کە تۆ سەبر نەبی ئیسا خۆی سەبر و ئارامی وەکو دوو پەتێک وایە بەدەست ئینسانەوە ئەم ڕای کێشێ ئەو ڕای کێشێ لە ناکامەکە پەتا ئەپچڕێت بەس ئەگەر یەکێکیان کەمێ شل بێت ئەو هیچ شتێک ڕوو نادا و لە بەرامبەرەوە زۆر زۆر باشتریشە تووشی مشکلە ناوی بەڵێ زۆر سپاستان ئەکەم. ئەزیزان وەکو ئەبینن ئەم کاکە بەڕێزە کە تەمەنیشی گەنجە 22 ساڵە باس لەوە کە ئینسان بە سەبرگرتن لەسەر ئەو بەڵا مسیبەتانی کە لە ژیانیا تووشێ بێ لەسەر ئەو مۆقیفانی کە لە ژیانیا تووشە بێ ئەگەر بێت و سەبری هەبێ هەمیشە لە کێشە و مشکیلە بە دوورە بێ جگە لەمانش بۆ خۆی خوای گەورە پاداشتی گەورەی بۆ ئەو کەسانە داناوە کە سەبر و ئارامیان زۆرە چونکە دان بەخۆداگرتن هێز و قوتێکی زۆر بەرزی ئەوێ وەک لە تووڕەبوون هەموو کەسێک ئەتوانێت تووڕە بێت بەڵام زۆر بە کەمی ئەتوانن سەبر و ئارامیان هەبێ لەبەرەوە سەبر و ئارامگرتن باشترین شتە هەم لە دنیا بۆ کەسەکە و لە قیامەتیشا پاداشتی گەورە لەسەر کارەکەی وەرەگرێت پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.